کاتێک کە تۆ جوانی ئازایەتی خۆت نییە ئەو خوای گەورەیە لە ناو سک و ڕەحمی دایکتا تۆی ئاوا بەم شێوەیە دروست کردووە ئەوەی کە ناشرینە حەزەکە وەک تۆ جوان بێ ئەوەی کەم و کوڕی هەیە حەزەکە وەک تۆ کامل بێ هیچ کەسێک ئازایەتی خۆی نییە کە جوانە باڵای جوانە هەر شوێنێکی جوانە هەر کەسێکی شوێنێکی جوان نییە و ناشرینە یا بەو شێوەیە نییە کە تۆ پێڵی ناشرین بەڵام جارێ لای خوای گەورە زۆر بەڕێزە تۆ ناشرینی جاری وایە کەسێک گاڵتە بە ناشرینەکە خۆی ناشرینە لای خوا بۆیە دەڵێم بە خۆتا بچۆرەوە کاتێک کە جوانی خوشکی بەڕێزم برای بەڕێزم پۆز لێ مەدە لوتت بەرز نەبێ خوای گەورە پێناسەی من و تۆی کردووە ئەمە پێناسەی من و تۆیە جوانی باڵا بەرزی هەرچیەکی یەک پێناسەت بۆ کراوە ئەلم نەخلقکم من ماء مهین خوای گەورە بۆی کە لوتی لوت بەرزەکان بشکێنێ دەفەرمێ ئایا من ئێوەم دروست نەکردووە لە ئاوێکی بێنرخ ئاوی ژن و پیاو ئاوێکی بێنرخ قێزەون کەواتە ئەو پێناسەی من و تۆی براکەم بۆچی لوتمان بەرز بێ جوان بی هەر لە ئاوێکی بێنرخ دروست کراوی ناشرین بی هەروە دەسەڵاتدار بی هەروە بێ دەسەڵات بی هەروە دەوڵەمەند بی فەقیر بی هەژار بی هەر چیەک بی هەر عەشیرەتێک بی خوای گەورە من و تۆی لە ئاوێک دروست کردوە خۆی ئەفەرمی ماء مهین مهین واتە بێنرخ بێقیمەت بێڕێز هیچ نییە قێزی لێکاتە مرۆڤ ئەوەم پێناسی من و تۆیە بۆیە لوت بەرزێکەت بشکێنە گاڵتە بە فەقیر و بە هەژار و خەڵکێک مەکە کە بەلای تۆ جوان و جوان نییە.